ئەو کارە چی بوو کە پێغەمبەر صلی اللە علیه وسلم پێش ئەوەی بڕوا بۆ نوێژی جەژنی ڕەمەزان ئەنجامیەدا؟ لە فەرموودەیەکی دروستدا کە ئەنەسی کوڕی مالیک ڕەزاو ڕەحمەتی خوایان لێ بێ دەگێرێتەوە، پێغەمبەر صلی اللە علیه وسلم پێش ئەوەی بڕۆیشتایە بۆ نوێژی جەژنی ڕەمەزان خورمایە خوارد. وەکو ئاگەدارن کۆمەڵێک سوننەتمان هەیە لە پێش نوێژی جەژن و کۆمەڵێک سوننەتیش لە دوای نوێژی جەژن، خواردنی خورما یەکێکە لە سوننەتەکان. پسپۆڕانی زانستی خۆراک ئێستا پێمان ئەڵێن خواردنی خورما پێش نوێژی جەژن کۆمەڵێک سوودی باشی هەیە لەوانە. لەبەرئەوەی پرۆتین و کانزا و carb و ڕیشاڵێکی باشی تیایە وزەیەکی زۆر باشت دەداتێ چونکە لەو ڕۆژەدا تۆ وزت پێویستە. لە هەمان کاتا ڕیشاڵێکی باشی تێدایە لەبەرئەوەی خواردنێکی زیاترە خۆی جیاواز لە ڕۆژەکانی تر لەوانەیە گەدەت ناڕەحەت بێ بۆیە ئەمە ڕێگری لەو کارە ئەکا و نایەڵێ قەبزش بی. لە هەمان کاتا خواردنی خورما وا لێکا بیرەوەری و تەرکیزت باشتر بێت بۆیە ئازیزمان هەر شتێکی فەرمووبێ حیکمەتی تێدایە و تۆش ئەم سوننەتە جێبەجێ بکە و لای خۆت بڵاوی بکەرەوە. سمارت وەرچەرخانە.